ساڵح. بەڵێ کاک حەمە پرسیارەکمان هەبوو باشی برا پرسیارەکمان هەبوو. جەنابت جەنابت کێ بووی؟ من ناوم قادرە. کاک حەمە تخوا و پرسیارە یعنی کۆنگرە بۆ خۆت دەزانیە تو دەمەکە لە ناو کۆنگرەدای کۆنگرە واتا نوێ بوونەوە و پێشکەوت و خوازی گۆڕانکاری کەچی یانی سەیر دەکەی حەوت کەسی بنەماڵەی دەرەجە یەک و دووی تورکەتە ناو سەرکردایەتی باشە کۆمنتار چیە لەسە هەندێ حزبەکی ئیشتراکی و ها هاوڕیانەوە ببینن ئەوە حەمەی حاجی مححمودە ئەو پیاوەی کە خۆی دەرێ لە شەڕوا بووە بە چەند دەترسێ لۆ لەبەر ئەوەی شەرمەزاریەکەی ئەوەندە گەورەیە ئەگەنا من خۆ پرسیارش زۆر نۆرماڵی ئەوە لێم کرد دەبین ئاوا قەپاتی کرد لۆ لەبەر ئەوەی ئابڕۆی ڕێخستن و حزبایەتی و سیستەم و ئیشتراکیەتی برد کورە ئەوە زۆر مشکلەیە کاکە حەمە سۆسیالستە ئەوجا ئەوها هەموو مارەی فڕێدا ناو ئەوەی یانی حزبەکەی وەکو تاپ مشکلەی حزب پارتایەتی لە کوردستان ئەوەیە بە تاپۆی ڕەشی ماڵی باوکیان دەزانن هەموو بەرپرسە پلەیەکان بەنمونە ئەوە ئەوەش یعنی یعنی هەموو حزبەکان یعنی ئەلەوەش زادەی هەڵقوڵاوی ئەو شتێ مەلا مستەفا بوو یعنی هاوڕیان ڕاستە لە کۆن لە مەکتەب سیاسی کەمترین کەسی بارزانی هەبوو بەس هەموو کات مەلا مستەفا یەعنی مەسعود و ئیدریسی کوڕی هەر پێ ڕاگەیشتن کاکە ئەوان وەفدی مفاوض بوون لە بۆ بەغدایە لەگە مەحمود عوسمانی لە کاتێکدا کاکە خۆی ڕسمەکان دیارە هێشتا مراهقن ینی مویان لێ نەهاتیە کولفی کول بوون مەسعود و ئیدریس باڵا دەستی وانەوە ئێستاش لە قۆناغی ڕاستە سە دە ئەندامی سەرکردایەتی ئەویە بەس مەسرور بارزانی کولفی کولە یعنی لە هەموو شتێکی یعنی ئەو بڕیاردەری ئەوەل و ئەخیری حزبە لە دوای بابی تەواو بە خۆیان بڕیار دەدەن ئەوە جگە لەوەی یعنی ئەگەر نەک دە ئەندامی باڵایان هەیە ئێستا کە لە ناو قیادەی پارتی کاکە یعنی تۆ وەرە سەیر کە ئیدریسی نێچیرڤان بارزانی یان ئاریانی کوڕی مەسعود بارزانی میان لێ نەهاتبوو مومو کەچی خاوەنی سەدان ملیۆن دۆلار و خەڵک خواخواتی ئەوانە ببینینەوە کە هیچ مەکتەب سیاسێکی پارتی لەبەر ئەوەی چی کاک خێر و بەرەکەتەکە لە کنەوانە پارە سیارە تەوزیع ئەکەن هەم ڕایقی ئەوەندەن هێشتاکەن مویان لە ئەوەی نەهاتیە ئەوە جگە لەوەی وەیسی کەس نازانێت بە چ سیفەتێک بوویتە سەرۆکی ئاژانسی ئاسایشی هەرێمی کوردستان و موکسی لە ئەوڕوپا سەرپەرشتی دەکا یعنی قەز لەوە دێگە پلەشیان نەبی ئەوانە هەر باڵادەستن کولفی کولن هەمان شت لە ناو تاالبانی وەرە سەیرکە ئەو تاالبانی ئەوەندە پ ساڵ دروشمی بانگەشە ئیشتراکیەت و عەدالەت و ئەوەی کرد و دەیان هەزار کوڕە فەقیری بەکوشدا هەر لە قۆناغی تاڵەبانی بوو هاوڕێیان هەمان ئەو فلیمەی کاکە حەمە پاڤێل قوبادیان هیناوە لە ئەنجومەنی وەزیران دایان نا بدایەت سیفەتەکی وەزیریان نەبۆ دەستنیشان کرد وەکو وەزیرێک بوو ڕەبتنا نازم حکومەت و پەرلەمان بوو چ بوو دوای ئەوە تا ئێستا جێگری سەرۆک وەزیرانە ئەو کوڕە مراهقەی تاالبانی ئەوە پاڤێلیش هیچ دوای ئەوەی تا بۆ سەرۆکی گەورەترین ئەوەی هێزی دژە تیرۆر ئەوجە دوای ئەوەی کە تاڵەبانی مرد و هینایانە پێش بۆ هاوسەرۆک و ئێستا فێر بووە نیوەی مەکتەب سیاسی و سەرکردایەتی بە تەعین دادەنێ کە کە گەورەترین قەشمەری خانەیە لاهوریا هینا پێش خۆ لاهورش چی ئەگەر لەبەر ئەوەی نەبوایە بە چ پێ داهاتە پێش برازای تاڵەبانی بوو بڕۆ نەوشیروان مستەفای بگرە یعنی کەس بەقەد نەوشیروان لەو دروشمەی چکو ئەو نوێترین ئەو بزوتنەوەشی دروست کرد لە دژی موڵکی گشتی لە دژی سیستەمی بنەماڵەیی دوای ئەوە هەموو خێر و بەرەکەت سوڵتەی حزبی کە اقتصادە تەسلیمی کوڕەکانی خۆی کرد تەسلیمی کوڕەکانی خۆی کرد چیا و نما ڕاستە دەسەڵاتیان لە ناو گۆڕان وەکو پلەی حزبی نییە بەس ئێستاش کولفی کول بە کەیفی خۆی بڕیار دەدا هاوڕێیان وەرە بڕۆ بزوتنەوەی ئیسلامی لە نۆ مەکتەب سیاسی سێیان سەرکرد ئەوەیە مەکتەب سیاسی کوڕەکانی ئەو خوشک و بران منیرە و عوسمان و کوڕەکانی عوسمانی عەبدولعەزیزە چێە سێیان ئەوەنە ئەی بڕۆ شاسوار عەبدولواحید یعنی هەر لە کۆنیشەوە یەکێک لەو کێشانە لەگەر ئەو جەماعەتە لێی پەیدا بوو سروەی خوشکی هاتەوە کردیە کولفی کول لە پڕەک ئێستاش سروەی کردە وەکو دەرزە دووی نەوەی نوێیە بڕۆ عەلی باپیر بگیر دەگری هاوڕێیان عەلی باپیر ئێستاش عەبدولستار مەجید کە زاوایتی لە هەموو شوێنێک یان وەزیرە یان سەرۆک لیستە. سەرۆک لیستی هەمان شت سڵاحەدین بەهادینیش یانی عومەر عەبدولعەزیز زاوای بوو هەتا ئەو لە پەرلەمان بوو سەرۆک لیستی یەکگرتوو بوو یعنی ئەو نەخۆشیە ئەگە سەیر دەکەی کە وای کردیە خەڵک هەموو قین و ڕقی لە حزب ببتەوە و ئەو مەسئولانەن کە دەبنە سەرۆک وە دەزانن ئەوان بوونە فرعەونەک بە کەیف خۆیان یعنی موڵکی ماڵی باوکی خۆیانە حزب یەکسانە یعنی جەلال تاڵەبانی نەوشیروان مستەفا حزب بە موڵکی خۆیان دانا ئەوە هیچ مەلا مستەفا و ئەوە بۆیە کاکە حەمەشاد هەر ڕاست ڕیخاندی ڕیخاندی حەوتی بردتە ژۆرێ چاوت دەخۆم کاکە حەمە یانی ئەوەش هاوڕێیان گۆڕانکاری هەموو کات بە ڕێکخستن دەکرێت بەڵام وەی لێ هاتی خەڵک قێزی لە حزب ببتەوە لۆ لەبەرای ئەو ئەو شتانە دەبینیتن یانی ئەو هەموو خەڵکە قوربانی لۆ ئەو هەموو حزبە دەدایە کەچی دەبینی سەرۆکی حزبەکان دێن بەزنەوە و ئەوەکانی خۆیان دەبەنە پێش مەسرور بارزانی لە ئێستاکەوە ئامادەکاری لۆ ئاریانی مراهق دەکاتن بیکاتە سەرۆک وەزیرانی ئایندەی کورد. ئەگەر بمینی بە نمونە لە ئێستاکە و کاکە بۆیە بۆیە ئەوە ئەوە خەڵک بێ تاقەت دەکاتن هەر ویستم ئەو کۆمنتارەش ئەگەر تەلەفۆن داخستنەکەی بڵێم دنیایەک ڕێز.